ناو رشید اخکندی شوێنی لەدایک بوون سەقز ڕێکەوتی دەستبەسەرکران گوڵانی 1387 تۆمەت محاربە دادگای بڕیاردەری حکمی لە سێدارەدان لقی چواری دادگای ئینقلابی سنە رشید اخکندی مانگی گوڵانی ساڵی 1387 بە تۆمەتی محاربە و هاوکاری لەگەڵ حزبە کوردیەکانی دژبەری کۆماری ئیسلامی لە شاری ئیسفەهان قۆڵبەست و پاش ماوەیەك ڕاپێچی بەندیخانەی سنە کرا دادگای ئینقلابی شاری سنە پاش ماوەی نزدیک بە ساڵێک لە ڕێکەوتی 21 خاکەلێوەی ساڵی 1388 سزای سێدارە بەسەر ناوبراودا دادەسەپێنێ ئەو حکمە لە کاتێکدا لەلایەن لقی چواری دادگای ئینقلابی شاری سنەوە بەسەر رەشید ئاخکەندی دادەسەپێ کە ناوبراو مافی وەرگرتنی پارێزەری لێ زەوت دەکرێ بنەماڵەی ئاخکەندی ڕوونی دەکەنەوە کە حکمی لە سێدارەدانی رەشیدی ئاخکەندی پەیوەندی بە هاوکاری لەگەڵ حزبە کوردیەکانەوە نییە و هەروەها دەڵێن کە ئەوە دەگەڕێتەوە بوو 10 ساڵ لەوە پێشکە لەو ساڵەدا تێکەڵچوونێک لە نێوان حزبی کوردی و هێزەکانی کۆماری ئیسلامیدا هاتووە ئاراوە دەوترێت کە لەو پێکدادانە چەکداریەدا کوردێکی چەکداری سەر بە کۆماری ئیسلامی دەکوژرێت و ئێستا پاش تێپەڕبوونی ماوەی 10 ساڵ بەسەر ئەو ڕووداوەدا لەسەر سکاڵای کەسێک بە ناوی ڕەحمان سەعید نەژاد لە خزمەکانی ئەو چەکدارە کوژراوەی کۆماری ئیسلامی رەشید ئاخکەندی قۆڵبەست دەکرێت و بە تۆمەتی محاربە سزای لە سێدارەدانی بەسەردا دەسەپێندرێت بنەماڵەی رەشید ئاخکەندی سوورن لەسەرەوەی کە ناوبراو لە تۆڵەی دەستڕانەگەیشتن بە شەڕوانانی بەشداربوو لەو تێکەڵچۆنەدا دەست بەسەر و مەحکوم کراوە بنەماڵەکەی ئاخکەندی لەسەر ئەوەش جەخ دەکەن کە ڕەوتی بەرەوپێشچوونی ئەو دۆسیەیە پشتی بە هیچ بەڵگە و دیکۆمنتێک نەبەستووە شایانی باسا کە ئیدارەی ئیتلاعات لە مانگی گوڵانی ساڵی 87 لە ڕاگەیەنراوێکدا بە ئاماژە بە ناوی رەشیدی ئاخکەندی باسی لە دەستبەسەرکردنی کەسێک کرد کە لە ساڵانی ڕابردوودا بە ڕێکخستن و ساخکردنەوەی تاقمیدی چەکدار لە ناوچەی تەختی هەڵکەوتو لە دەڤەری سەقز هەوڵی کوشتن خەڵک ڕەفاندن دزی ڕێگری و ئازاردانی خەڵکی ئەو ناوچەیە و هەروەها هاوکاریکردنی گرووپەکانی زدی ئینقلابی داوە جێگای ئاماژەیە کە دادگای پێداچوونەوەی پارێزگای سنەیش حکمی لە سێدارەدانی رەشیدی ئاخکەندی پشتڕاست کردووەتەوە